ئیمامی شافعی ڕەزا ڕەحمەتی خوای لەسەر بێ شێعرێکی جوانی هەیە لەبارەی زینا، خوا پەنامان بە: لا تقربوا الزنا إنه كان فاحشة وساء سبيلا. کە ئەمڕۆ بایەخی پێدرێت، کە ئەمڕۆ بانگەشەی بۆ ئەکرێت، کە ئەمڕۆ شوێنی تایبەتیان بۆ ئەکرێتەوە، کە ئەمڕۆ گەنجانمان سەری لێ شاوێت، سەریان لێ تێکەدەن، بەرنامەیان بۆ داناون، چۆن تێکیان دەن. ئیمامی شافعی ڕەزا ڕەحمەتی خوای لەسەر بێ تەبعەن ئەمە لە حەدیثێکی پێغەمبەری خوا وەرگیرا ئیمامی شافعی کە ئەدیبێکی زۆر گەورەش بووە. ئیمامی شافعیش ڕەزا ڕەحمەتی خوای لەسەر بێ فەرمێ: عفوا تعفوا نساؤكم في المحرم وتجنبوا ما لا يليق بمسلم إن الزنا دين فإن أقرضته كان الوفاء من أهل بيتك فاعلمي يا هاتكا حرم الرجال وقاطعا سبل المودة عشت غير مكرم لو كنت حرا من سلالة ماجد ما كنت هتاكا لحرمة مسلم من يزني يزن به ولو بجداره إن كنت يا هذا لبيبا فافهمي. أفرميت بپارێزن، خوا ئافرەتەکانتان ئەپارێزێت لە مەحرەم و لە ماڵ و حاڵی خۆیانە. خۆتان پارێزن لە شتێک کە لایەقی موسڵمان نییە پێیان بڵێن، بوتانیان بۆ مەکەن، قسەیان پێ مەڵێن، چونکە خوا ئەوە قبوڵ ناکە، خوا ڕەقیبە. زینا قەرزە، هەر کەسێک بیکە قەرزە و ئەبێ و قەرزە باتەوە، ئیتر خۆی یا ئالو بەیتەکەی. ئەو کەسەی کەوا هەتکەری پیاوان و ژنانی بەڕاستی تاوانباری حورمەتی خەڵکەشکێنی، ئەگەر تۆ ئینسانێکی چاک و ماجید و نەجیب بیت بەڕاستی قەت حورمەتی موسڵمان ناشکێنیت. ئەوەی زینا بکە زینای لەگەڵا کرێتەوە، ئەگەر بە دیواری ماڵەکەیشی بێ، ئەگەر تو عاقڵ و ژیر بی تێگەی. ئیمامی شافعی ئەفەرمێت لە شاری مەدینە کابرایەک خاوەن عایلە ڕۆژێک ئەڕواتە دەرەوە بۆ ئیشکاری خۆی، خێزانەکەی ئاوگێڕێک ئەگەڕێ بە شاری مەدینە، ئەویش بانگی ئەکا ئاوی ئاویان باتێ، ئاویان لێ بکڕێ. بەرحاڵ لەو کات و ساتە ئەو ئاوگێڕە دەستێک خاتە سەرشانی ئەو ئافرەتە کە ئاوەکەی پێدا، ئافرەتێکی بە حەیا و بە حورمەت. تەمەن ئافرەتەکە خۆی لێ دوورە خاتەوەمانە، کاتێک مێردەکەی تێتەوەڵێ ئەمڕۆ چیت کردووە لە دەرەوە؟ وتی وەڵی خەریکی دارکۆکردنەوە بووم، دەستم خستە شەشانی ئافرەتێک. فەرمی ئەلحەمدا زیاتر نەکەی، نا زیاتر ڕووی ئەدا لە ماڵەکەی تۆشە. الجەزاء من جنس العمل. جا بۆیە خۆشەویستان قەت نەخەڵە تاوان چەند لە قیامەتا قێزەونە و ئینسان خوا خەجاڵەتێکە لە دنیادا ئاوا خوا ڕەسوات دەگاتەوە. ئاگات لە خۆت بێ، ئاگات لە چاوت بێ، ئاگات لە دەمت بێ، ئاگات لە زارت بێ. بوتان بکەی بوتان بۆ ئەکرێتەوە، زینا بکەی زینات لەگەڵ ئاکرێتەوە.